بیرکاری پۆلی پێنجەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 17. دەستەواژەی گونجاو لە لیستەکەدا هەڵبژێرە پرسیاری یەک بریتییە لە ئەنجامی کرداری لێ دەرکردن ئەنجامی کرداری لێ دەرکردن ناوی چییە؟ ناوی جیاوازی. پرسیاری دوو، ئەگەر یەک دابەشی دە بکەیت ئەوا یەک لە دە یان دەیەک دەیەکت دەست دەکەوێ. کەواتە لێرە دەنووسم دەیەک. پرسیاری سێ، ئەگەر یەک دابەشی سەد بکەی ئەوا یەک لە سەد یان یەک بەش لە سەد دەست دەکەوێ. و ئەگەر پرسیاری چار ئەگەر یەک دابەشی هەزار بکەی ئەوا یەک بەش لە هەزار یان یەک بەش لە هەزارت دەست دەکەوێ. پرسیاری پێنج بریتییە لە ئەنجامی کۆکردنەوە. ئەنجامی کۆکردنەوە ناوی سەرجەم. سەرجەم ئەنجامی کۆکردنەوە جیاوازی ئەنجامی لێ دەرکردن ئەنجامی لێکدان ئەگەر لێکدان هەبوو. ئێستا تەواو بووم لێرە نزیک کردنەوە نزیک کردنەوە بابەتەکی زۆر گرنگە زۆر وردەکاری دەوێ زۆر بیرکردنەوەی دەوێ چونکە نزیک کردنەوە کامە خانە لێرە نزیکترین دە زۆر گرنگە واتا دەبی بزانم کامە ڕەنووس لە خانەی دەیانە تەماشای ژمارەکەی خۆم دەکەم لێرە پرسیاری شەش ژمارەکەم پێک هاتووە لە سێ ڕەنووس خانەی یەکان پێنجە، خانەی دەیان دووە، خانەی سەدانیش شەشە. داوام لێ دەکرێ نزیکترین دە، واتە بیر لە ئەو دووەی دەکەمەوە. یەکسەر دەچمە لای ڕاستی دووەکە. ڕاستی دووەکە چ ڕەنووسەکم هەیە؟ ڕەنووسی پێنج. ڕەنووسی پێنج لە ڕەنووسە گەورەکانە. کەواتە چونکە ڕەنووسی پێنج لە ڕەنووسە گەورەکانە، ناچارم ئەو دووەی ئێرە بکەمە سێ یەکی لۆ زیاد کەم. لە لای چەپی دوو هیچ هیچ دەستکاری ناکەم چ ژمارەکە وەکو خۆی دەینوسمەوە. لای ڕاستیش هەمیشە هەر چ ڕەنوسەکم هەبی دەیکەمە سفڕ. ڕەنوسەکە گەورە بی یان گچکە بی کێشە نیە. کەواتە 625 بوو بە 630. پێشی ئەوەی پرسیاری حەفت شیکار بکەم، تۆزەک ڕوونکردنەوە لەسەر ڕەنووسە گەورەکان و ڕەنووسە گچکەکان. ڕەنووسە گچکەکان لە سفڕەوە هەتا چاریش لەگەڵە. ڕەنووسە گەورەکان لە پێنجەوە هەتا نۆش لەگەڵیانە. کەواتە ئەگەر هاتوو ڕەنووسەکی گچکەم هەبوو لە لای ڕاستی ئەو ژمارەی کە نزیکی دەکەمەوە یان ئەو ڕەنووسەی کە نزیکی دەکەمەوە ئەوا ئەو ڕەنووسەی کە نزیکی دەکەمەوە وەکو خۆی دەنووسرێتەوە ئەگەر ڕەنووسەکەش گەورە بوو ئەو ڕەنووسەی کە نزیکی دەکەمەوە زیاد دەبی بە یەک ئەگەر دوو بوو دەبی بە سێ ئەگەر سێ بوو دەبیتە چار چار بوو دەبیتە پێنج پێنج بوو دەبیتە شەش شەش بوو دەبیتە حەفت و هەتا دوایی. ئێستا دیسان خانە یەکان چارە خانەی دەیان کە نزیکی دەکەمەوە. نزیکترین دە سفرە، خانەی سەدانیش حەفتە. ئەمن خانەی دەیان نزیک دەکەمەوە، واتە ئەو ڕەنووسەی لە لای ڕاستی سفرەکەیە ڕەنووسی چارە، ڕەنووسەکی گچکەیە، کەواتە ئەو سفرە زیاد نابی هەر وەکو خۆی دەنووسرێتەوە، حەفتەکەش هەر بە خۆی وەکو خۆی دەنووسرێتەوە، چارەکەش هەمیشە چونکە لە لای ڕاستی ئەو ڕەنووسەیە کە ئەمن نزیکی دەکەمەوە هەر بە خۆی دەکاتە سفر. ژمارەکە لە 704 دەبیتە 700. پرسیاری هەشت، خانەی یەکان، خانەی دەیان، خانەی سەدان و خانەی هەزاران. خانەی سەدان و هەزاران یەکسەر وەکو خۆی چییە دەینووسمەوە لە خوارێ. کەواتە دەنووسم چار، حەفت. ئێستا ئەو ڕەنووسەی کە ئەمن نزیکی دەکەمەوە خانەی چییە؟ خانەی دەیانە، نزیکترین دە، کەواتە ئەو ڕەنووسەی کە دەکەویتە لای ڕاستی یەکەکە دەبیتە سفر. پاشان چونکە ئەو ڕەنووسە سۆرە لە ڕەنووسە گچکەکانە، کەواتە ئەو یەکە هەر وەکو خۆی دەنووسرێتەوە زیاد نابی. پرسیاری نۆ دیسان خانەی دەیان نزیک دەکەمەوە، یەکان، دەیان، سەدان، سەدان هەر وەکو خۆی دەنووسرێتەوە، لێرە ڕەنووسەکەی لای ڕاستی دوو، ڕەنووسی حەفتە، حەفتیش ڕەنووسە گەو لە ڕەنووسە گەورەکانە، کەواتە ئەو دووە زیاد دەبی، دەبیتە سێ. هەمیشە بە یەک زیاد دەبی. بێ گومان حەفتەکەش هەر دەبیتە سفر. ئەگەر گەورە بی ڕەنووسەکە ئەگەر گچکە بی چونکە لە لای ڕاستی ئەو ڕەنووسەیە کە ئەمن نێزیکی دەکەمەوە هەمیشە دەبیتە سفر. لە 427 بووە 430. کەواتە لە کاتی نزیکترین دە دەبی ئەمن لە خانەی یەکان هەمیشە سفرم هەبی. سفر سفر سفر. ئێستا هەر ژمارەیەک نزیکەوە بۆ نزیکترین سەد سەد. کەواتە خانەی یەکان سفرەکەیە، خانەی دەیان حەفتەکەیە، خانەی سەدانم نییە، بە خۆم دەبی سفرەکی دانێم. چونکە خانەی سەدان نزیک دەکەمەوە، کەواتە تەماشای خانەی دەیان دەکەم بزانم ڕەنووسەکە گەورەیە یان گچکەیە. لێرە حەفت گەورەیە، چونکە حەفت گەورەیە، خانەی سەدان زیاد دەبی بە یەک، کەواتە ئەو سفرە دەبی بە یەک. حەفتەکەش هەمیشە و هەمیشە چونکە لە لای ڕاستی ئەو ڕەنووسەیە کە ئەمن نێزیکی دەکەمەوە دەبیتە سفر، هەموو ئەو ڕەنووسانەی لە لای ڕاستی ئەو ڕەنووسەی کە ئەمن نێزیکی دەکەمەوە هەردووکیان دەبنە سفر. سفرەکەش هەر بە خۆی سفرە، ئەگەر سفریش نەبا هەر دەبووە سفر. کەواتە ئەمن ئەگەر هەر ژمارەکی نزیک کەمەوە بۆ نزیکترین سەد دەبی هەمیشە دوو سفر هەبی لە خانەی یەکان و دەیان چونکە سەد دوو سفری لە پێشە. لێرەش نزیکترین دە چونکە دە یەک سفری لە پێشە هەمیشە دەبی یەک سفرم هەبی لە خانەی یەکان بەڵام لێرە هەمیشە دەبی دوو سفرم هەبی لە خانەی یەکان و دەیان لێرە خانە یەکان خانەی دەیان خانەی سەدان خانەی هەزاران ئەمن خانەی سەدان نزیک دەکەمەوە واتە سێیەکەی نزیک دەکەمەوە لەبەر هەندێ خانەی هەزاران هەر وەکو خۆی دەنووسمەوە. ئێستا تەماشای ڕەنووسی پێنج دەکەم کە لە لای ڕاستی سێیەکەیە، یەکسەر دەیکەمە سفر و سفرەکەی تەنشتیشی هەر بە خۆی سفرە، ئەوجا ئەو سێیەی زیاد کەم یان زیاد نەکەم دەگەڕێتەوە سەر ئەو پێنجە، پێنج چونکە ڕەنووسەکی گەورەیە، ڕەنووسی سێ ژمارە سێ دەبیتە چوار. هەمیشە وەکو گۆتم دەبی دوو سفڕم هەبی لە لای ڕاستەوە چونکە سەد دوو سفڕی هەیە. خانە یەکان نۆیەکەیە خانەی سەدان هەشتەکەیە خانەی دەیان ببورن هەشتەکەیە خانەی یەکان نۆیەکەیە خانەی دەیان هەشتە، خانەی سەدان سفرە، خانەی هەزارانیش دووە. ئەمن خانەی سەدان نزیک دەکەمەوە، کەواتە هەموو ئەو ڕەنووسانەی دەکەونە لای ڕاستی سفرەکە دەبنە سفر. نۆیەکە دەبیتە سفر، هەشتەکەش دەبیتە سفر، دووەکەش وەکو خۆی دەنووسرێتەوە. ئێستا ئەو سفرەی ئێرە بکەمە سفر یان بیکەمە یەک هەشتەکە بڕیار دەدا چونکە ڕەنوسەکی گەورەیە ناچارم سفرەکەم زیاد کەم بیکەمە یەک 2100 خانەی یەکان خانەی دەیان، خانەی سەدان کە نزیکی دەکەمەوە و خانەی هەزاران. خانەی هەزاران وەکو خۆی دەنووسم، خانەی یەکان و دەیان دەبنە سفر. ئێستا ئایا ئەو چارە وەکو خۆی بینووسمەوە یان گەورەی کەم بیکەمە پێنج؟ ئەو شەشە کە لە تەنیشتی لای ڕاستی چارەکەیە نەک ئەو پێنجە بەڵکو شەشەکە کە دراوسێ و هاوسێی چارەکەیە بڕیار دەدا، چونکە شەش ڕەنووسەکی گەورەیە، چار دەبی بە پێنج. 1500. ئێستا هاتمە لای ئەژمێرکردنی هزری بەدوای ڕێسادا بگەڕێ. ڕێساکە بنووسە، ئەژمێرکردنی هزری بەکاربینە. نازانم مەبەستیان چیە لە ئەژمێرکردنی هزری لێرە، بەڵام ڕێسایەکە ئەوەی ڕاستی بی ئەگەر تەماشای ئەو ژمارانە کەم، حەفت و 17 و 27 و 37، بە ئەستوونی هەتا بێمە خوارێ ژمارەکە بە دە گەورە دەبی. حەفت دەبیتە 17، 17 دەبیتە 27، واتە زیاد دەبی بە دە. لەو لایەش هەروا دە 20 30 40 زیاد دەبی بە دە. بەڵام ئەگەر ئەمن بچمە لای چەپ بە ئاسۆیی ژمارەکە زیاد دەبی بە سێ. 17 کۆ سێ دەکا 20، 27 کۆ سێ دەکاتە 30، کەواتە کۆ سێ. ئەوە ڕێسایەکە. لێرە پرسیاری 15 هەتا بێمە خوارێ بە ئاسۆی بە ئەستونی بە ستونی ژمارەکە گەورە دەبی بە دە هەتا بچمە لای چەپ ژمارەکە گەورە دەبی بە هەشت کەواتە کۆ دە و کۆ هەشت. لێرە پرسیاری 16 هەتا بێمە خوارێ بە ئەستوونی ژمارەکە کچکە دەبیتەوە بچووک دەبیتەوە بە دە کەم دە لە هەردوو لای ناوەوە و دەرەوە، بەڵام ئەگەر بچمە لای دەستی چەپ ژمارەکە لەوێش هەر گچکە دەبیتەوە بچووک دەبیتەوە بە دە، لێرەش هەر کەم دە بە هەموو شێوەیەک. پرسیاری 17 هەتا بێمە خوارێ ڕەنووسەکان یان ژمارەکان گەورە دەبن بە 50 هەتا بچمە لای چەپیش. ژمارەکان بچووک دەبنەوە بە 35. ئەوە ڕێسایە نازانم مەبەستیان ئەوهایە وەکو شیکاری من یان مەبەست شتەکی دیکەیە. سفر لە کۆکردنەوە و لێ دەرکردن. کۆبکەوە یان لێ دەربکە لە کاتی پێویست خڕکردنەوە و خوردکردنەوە یان هەڵوەشانەوە بەکاربینە. ئەژمێرکردنی هزری لێرە زۆر ئاسانە، ژمارە 18 سی 25 ی لێ بڕوا هەموو کەس دەزانی دەمینێتەوە پێنج. بەڵام ئەگەر بە خوردکردنەوە بی هەمیشە لە لای ڕاست دەست پێ دەکەم، سفر کەم پێنج ناکرێ نابی چونکە سفر گچکەیە پێنجیش گەورەیە ناچارم ئەو سێی تەنیشتی سفرەکە خورد کەمەوە واتە بیکەمە ژمارە 20 لەگەڵ دە کە دەکەمە ژمارە 20 و دە وەکو ئەوەی وایە ئەو سفرە ببیتە دە و سێیەکەش ببی بە دوو یەک کەم بیتەوە ئەوجا دە پێنجی لێ بڕوا دەکاتە پێنج سێیەکەش هەمیشە یەک کەم دەبیتەوە دەبیتە دوو ئەوکات دوو دووی لێ بڕوا دەکاتە سفر پێویست ناکا بنووسم لێرە دیسان سفر کەم شەش نابی حەفتەکەی خورد دەکەمەوە ئەو سفرە دەبی بە دە دە کەم شەش دەکاتە چار حەفتەکەش دەبی بە شەش شەش کەم سێ یەکسانە بە سێ جیاوازیەکە دەکاتە 34. لێرە دیسان سفر کەم شەش ناکرێ ئەو سفرەی ناتوانم خورد کەمەوە بەڵکو ئەو دووەی دەبی خورد کەمەوە لە کاتی خوردکردنەوەی ئەو دووە یەکەم سفر لە لای ڕاست دەبی بە دە سفرەکەی تەنیشتی دەبی بە نۆ و ئەو دووەش دەبی بە یەک کەم دەبیتەوە ئەوجە دە کەم شەش یەکسانە بە چوار. نۆ کەم پێنج ئەویش یەکسانە بە چوار. یەک کەم یەک یەکسانە بە سفر. پێویست ناکا بنووسم لە لای چەپ. لێرە دیسان سفر کەم سێ نابی حەفتەکەی خورد دەکەمەوە سفڕی یەکەم لە لای ڕاست دەبیتە دە سفڕی تەنشتی دەبیتە نۆ حەفتەکەش دەبی بە شەش ئەوجا دە کەم سێ یەکسانە بە حەفت و نۆ کەم نۆ یەکسانە بە سفڕ شەش کەم دوو یەکسانە بە چار. پرسیاری 22 لێرە کۆیە سفر کۆ سفر یەکسانە بە سفر سفر کۆ پێنج یەکسانە بە پێنج چار کۆ سێ یەکسانە بە حەفت پرسیاری 23 یەک کەم حەفت نابی چونکە یەک گچکەیە ئەو چارەی خورد دەکەمەوە ئەو یەکە دەبیتە 11 چارەکەش دەبی بە سێ ئەوجە 11 حەفتی لێ بڕوا دەکاتە چار پاشان سێ دووی لێ بڕوا یان سێ کەم دوو دەبی بە یەک. پێنج کۆ هەشت یەکسانە بە 13. سێ یەک لێرە دەنووسم. یەکسەر فاریزەکەی دەینمە خوارێ دەینووسمەوە. یەک کۆ شەش دەکاتە حەفت. حەفتیش کۆ حەفت یەکسانە بە 14. ژمارەکە بووە 14 فاریزە سێ دە یەک. لێرە سفڕ کەم شەش نابی، ئەو سێیەی خورد دەکەمەوە. یەکەم سفڕ لە لای ڕاست دەبی بە دە، دە کەم شەش یەکسانە بە چار. یەکسەر فاریزەکەی دەینمە خوارێ. سفڕی دووەم لە لای دەستی ڕاست دەبی بە نۆ، نۆ کەم نۆ دەکاتە سفڕ. سێیەکەش دەبی بە دوو، دوو کەم یەک دەکاتە یەک. پرسیاری 26، سێ کۆ نۆ یەکسانە بە 12. دووی لێرە دەنووسم، یەکیش لێرە دەنووسم. فاریزەکەی زوو دەینمە خوارێ. یەک یەک کۆ هەشت دەکا نۆ، نۆ کۆ یەک دەکاتە دە. سفرەکەی لێرە دەنووسم، یەکەکەی دەی لێرە دەنووسم. ئەوجە یەک کۆ یەک یەکسانە بە دوو. سفر کەم هەشت نابی، ئەو یەکەی ئێرە خورد دەکەمەوە، ئەو سفرەی لای ڕاست دەبیتە دە، سفرەکەی دیکە دەبی بە نۆ، یەکەکەش دەبی بە سفر، نامینێ ئەو یەکە دەبیتە سفر. ئێستا لە لای ڕاست دە کەم هەشت دەکاتە دوو، نۆ کەم نۆ بێگومان فاریزی دەبی بینمە خوارێ زوو، چونکە گەیشتمە فاریزەی نۆ کەم نۆ دەکاتە سفر و سفرەکەی دیش لێرە هیچ نییە لێرەش هیچ نییە سفر کەم سفر هەر سفر پێویست ناکا بنووسم. لێرە هاتمە کۆتایی لاپەڕە 17 دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژی.